روژنامەوانی کارێکی پیشەیە و بەشداری ئاواکردنە دەستهەڵاتەکە دیموکراسی دەبێت. ئامارێن پێشێلکارییان ساڵا 2018ین بەرامبەر ڕۆژنامەوانان هاتینە ئەنجامدان هاتنە بەڵافکردن و ڕێگریکردن لە ڕووماڵێ زۆرترین ڕێژە بووە. ساڵی 2018 ڕێژەی کۆی گشتی داتاکان 132 حاڵەتی پێشێلکاری بەرامبەر بە ڕۆژنامەنووسان لە کۆی هەموو شارەکان هەر چوار پارێزگەکەی کوردستان و بە کەرکووکیشەوە ئەگەر هەڵەبجەش بە پارێزگادانێ بە کەرکووکەوە هەر 132 حاڵەت بووە کە بە پێی شار شاربیڵێن شاری هەولێر 31 بووە، شاری سلێمانی 49 بووە، شاری دهۆک 14 بووە، شاری هەڵەبجە 5 بووە، شاری کەرکووک 4 بووە، چەمچەماڵ 4 بووە، زاخۆ 2 بووە، سۆران 2 بووە، ئاکرێ 4 بووە، کەلار 5 بووە، ڕانیە 3 بووە، سێسادق 1 بووە، کفری 1 بووە، خانەقین 2 بووە، شێخان 1 بووە، شەنگال 1 بووە، موسڵ 1 بووە. ئەمە وەکو شارەکان، بەڵام بە پێی محافظەکانیش داتاکانمان کۆ کردوەتەوە بۆی چڕووپڕتر بێت. هەولێر 33 حاڵەت بووە، سلێمانی 60 حاڵەت بووە، دهۆک 25 حاڵەت بووە، هەڵەبجە 5 حاڵەت بووە، کفری 1 حاڵەت بووە، خانەقین 2 حاڵەت بووە، شەنگال 1 حاڵەت بووە، موسڵ 1 حاڵەت بووە، کەرکووک 4 حاڵەت بووە. مردن 1 حاڵەتی مردنمان هەبووە، تەقەکردن 4 حاڵەتمان هەبووە، داخستنی کەناڵ 2 حاڵەت هەبووە. هەردوی کۆنگرەیدا لەسەر پێشێلکاریان ڕۆژنامەوانێن دهۆکێ گلەیی لە هەندێک دەستگەهێن حکومی نوێ پارێزگەهی گەهاندنە سەندیکایێ کۆ جودەهیە دەکەن دنافبەرە کەناڵێن ڕاگەهاندنێ. جەنابت باسی یەکەی لە پارێزگای دهۆک ڕەنگە جیاکاری بکرێت لە نێوان کەناڵەکان لەلایەن دەستگای ئەمنیەکانەوە یان لەلایەن دەسەڵاتی خۆجێییەوە. یەکەم ئەوەی کە دژی کە یاسای کاری ڕۆژنامەنووسیە کە ڕۆژنامەنووس لە هەر شوێنێک بێ مافیەوە هێزانیاری پێ بگرێت وەکو یەک و بەبێ جیاوازی ڕەنگ و ئایدۆلۆژیا و فکر و بیروبۆچوون ئەوە یەکێکە لە ئەوەی کە پێشێلکردنی یاسای کاری ڕۆژنامەنووسی ژمارە 35 ساڵی 2017 کە لە پەرلەمان و لای جەنابی سەرۆکی هەرێمەوە دەرچووەوە پێویستە کاری پێ بکرێت و ئەوە بەتسەوەری من بەشێکی ئەوەیە کە پێویستە دادگاکان لەو بارەیەوە هەڵوێستی جددیان هەبێ و بێلایەن بن و دووهەمیش ئەوەیە کە لایەنە سیاسیەکان هەبێت تێبگەن لەوەی کە یا جیهەتی ئەمنی تێبگەن لەوەی کە سەرە نابێت جیاوازی بکرێت لە بینی ئەم کەناڵ ئەو کەناڵ چکە بۆ خۆی هەم بێ حیادی لە دەزەدا و ڕەنگە ئەم کەناڵانە بە جۆرێک تر مامەڵ لەگەڵ جیهەتی ئەمنی یان پارێزگاکە بکەن و لەگەڵ ئەوەشا ئێمە لەگەڵ لەسەر ئەمە زۆر وەستاوین و ئەمە بەتەنها گلەیەکی جەنابت نییە لە پارێزگای دهۆک. ڕەنگە هەندێک لەو کەناڵانەی تریش هەمان گلەیی بکەن لە پارێزگای هەولێر یا لە هەڵەبجە یا لە سلێمانی. ڕۆژنامەوان پرادنافبەرە دەستهەڵاتی وڵاتیانە بۆ گەهاندنە گازەندەیەن وڵاتیان بۆ لایەنێن پەیوەندیدار و گەهاندناوان زانیاریەن دەستگەهێن ئیداری بەڵاودکەن بۆ ڕایا گشتی لە ئاریشە ڕۆژنامەوانان جودەکاریە دنافبەرە کەناڵاندا. کاروان سادق گەلی کوردستان دهۆک.